میوانداری خاتوونێکی دەستڕەنگینمان کردووە کە هەوڵ ئەدا ئەمڕۆ لە ڕێگەی دەستڕەنگینیەکەی خۆیەوە باس لە ڕازاندنەوەی سینیەک لە نوقڵمان بۆ بکات، کە وەک ئەزانین کە چەند ڕۆژێکی تر ئیتر وردە وردە ئەچینە نێو جەژنی ڕەمەزانی پیرۆزەوە، بۆ ئەوەی کە خاتوونەکان ئەگەر لە ئێستەیا نازانن ئەو نوقڵەی کە هەیانە بە چ شێوازێک بیڕازێننەوە بۆ ئەوەی کە بە جوانترین شێوە دەربکەوێت و پێشکەش بە میوانەکانیان بکەن، ئومێد دەکەم کە بتوانن لەم بەشەی پڕۆگرامە بینەری ئێمە بن بۆ ئەوەی کە سوودێک ببینین لە دەستڕەنگینی ئەم خاتوونە. ئەم خاتوونەش خاتوو نوا بەختیارە کە بەڕێزیان دەستڕەنگینن. خاتوو نوا سڵاو لێ بێت و بەیانی و باش. بەیانی و باش، زۆر سوپاس بەخێر بێی سەرچاوم. ئەگەر حەز بکەی هەر دەستپێک لە ناساندنێکی خۆتەوە دەست پێ بکەی و بۆ ماوەی چەند ساڵە ئەم کارە ئەکەی، سەرەتا لە چیەوە دەستت پێ کرد، ئێستا لە کوێی کارەکەتای، ئەگەر حەز بکەی ئاماژەیە بەم بابەتانە بەی. بەڵێ من ناوم نوایە، لە ڕاستیا من مامۆستام خۆم، بەڵام ئەمە خولیایەکی مناڵیمە کە هەر لە سەرەتای مناڵیمەوە حەزم لە جوانکردن و لە ڕازاندنەوە و لە ڕێکخستنی ئەو شتانە بووە کە لە دەوروبەرم بووە، جا ئیتر هەر لە ماڵەکەی خۆتەوە بووبێت، یەعنی هەر لە ماڵەکەی خۆتا بۆ نموونە ژوورەکان ڕێک ئەخەی، چاکی ئەکەی، شت تەنسیق ئەخەی، شت ڕێک ئەخەی بەیەکەوە، ئەوە شتێک بووە هەر حەزم لێی بووە. مامۆستای چ مادەیەکیت؟ من زمانی ئینگلیزیم تەواو کردووە، خۆم class teacher م، یەعنی مامۆستای هەشت بابەتی جیاوازم، بیرکاری، زانست، شەش کتێبی ئینگلیزی. سەرکەوتوو بی. هەمووشی بە ئینگلیزی لە مەکتەبی کوردینێس مامۆستام. کەواتە لە پاڵ ئەم کارە قورسەی کە هەتە کاری دەست ڕەنگینیش ئەکەی. بەڵێ بەڵێ. دەستەکانت خۆش بێ. زۆر سوپاس بژیت. وەڵایی هەردووکی خولیام بووە یەعنی هەر لە مناڵیەوە ئەو شتەم تیا بووە کە خزم و کەسوکار هەموو لەلای من سەعیان کردووە جا ئەگەر لە منیش گەورەتر بووبن. زمان سووک ئەوە بووە. نیعمەتە. بەڵێ دایم پێیان ئەوتم هینە توانای گەیاندنە هەیە ئیتر لەبەر ئەوە لە خۆشم گەورەتر بوون سەعیم پێکردن. ئەمە نیعمەتێکی زۆر خۆشە لە عایلەکەتا کەسێکی وا هەبێ، ئێمەش کەسێکی وامان هەبوو مامۆستای بیرکاری بوو کچی خاڵم بوو بەردەوام هەر کەسێکی عایلەکە لەو مادەیە لاواز بووبێ خراپ بووبێ دەست بەجێ ئەچووە لای ئەو چونکە گەیاندنی زۆر باش بوو ئەویش. وایە بالضبط جا من چۆن بوو لە زۆربەی بابەتەکانا بوو یەعنی ئێستا چەند حەزم لە بیرکاریە ئەوەنەش لە زانست ئەوەنەش لە ئینگلیزەکان لە هەموو بابەتەکانا یەعنی کەسم هەبووە من خۆم عیلمی بووم ئەدەبی بووە من سەعیم بەو کردووە لە دەرسە ئەدەبیەکانیشا یەعنی هەر حەزم لێ بوو لەو شتە و بە نسبەت ئیشەکەشەوە وەکو وتم ئەها جاران ئەیان وت نیوەڕوان خەڵک ئەها ئەخەوت ئینجا دەیم دایکم و خوشکەکەم و ئەوان ئەنووستن بەس من لەبیرمە قەت نانووستم هەر حەزم لێ بوو کە ئەوان ئەنووستن بچمە ژووری میوانەکە دەستکاریەکی شتەکان بکەم بیگۆڕم ڕێکی خەم ئنجا. ئەمە لە چەند ساڵیەوە؟ باوەڕکە زۆر مناڵ بووم هەر لە ئیبتیدایی بووم واهی بوو ئنجا. دەی دایکت ڕازی بوو بەم گۆڕانکاریانە؟ دایکم ئەمە هەمووی گەڕێتەوە بۆ دایکم کە من سیقە بە خۆبوونێکم هەبێ چونکە دایکم قەت ڕێگری لێ نەکردووم دایم ڕێگەی پێیاوم بە دڵی خۆم دەستکاری شتەکان بکەم ئنجا نەوەک هەر دایکیشم یەعنی بەڕاستی من لێرەوە سوپاسی ئەکەم دایکم نەک هەر لە دەستکاری کردنی شتەکانا بۆ نمونە خەڵک لە لای ئێمە زۆر حەزیان لە ڕەنگ نیە لە بەکارهێنانی ڕەنگ بەس من لە مناڵیمەوە دایکم ڕێگەی پیاوم ڕەنەکان بەکار بێنم یەعنی هەر لە ناو شتی ناوماڵیشا شتەکان ڕەنگی تیا بێ بە ڕەنگ بێت جاری وایە ئەها ئەم ڕەنەمان ئیتر حەز لێ نەماوە ئەها ڕەنەکەیمان دەستکاری کردووە دایکم قەت ڕێگری ئەوەی نەبووە بڵێ نە هەر ئەبێ لەسەر یەک ڕیتم و یەک ڕەنگ بڕوات و ئینجا دەیم لە بیرمە لە ناو مەکتەبیشا کەسێکی ڕەناو ڕەنگ بووم یەعنی قەت دایکم جلێکی ماتی لەبەر ناکردم هەر حەزی لێ بوو دەست خەمە سەر ڕەنەکان باوەڕکە ئەگەر بمویستایە بۆ نموونە گەورەش بووبووم دایکم نەیهێشت جلێکی ڕەش بکڕم یان قاوەیی بکڕم نەیهێشت هەری و با ڕەناو ڕەنگ بێ هەر ڕەنگ جوانە جا من لێرەوە زۆر سوپاسی ئەکەم چونکە ئەو توانایی من لە بەکارهێنانی ڕەن و لە حەزم بۆ ڕەنەکانە ئەگەڕێتەوە بۆ دایکم کە بەو شێوەیە فێری کردووم کە ڕەن بەکاربێنم و حەزم لێی بێت و بۆیە ئێستا هەموو شتەکانی ژیانم بە ڕەنە. خۆی ڕەنگەکانە کە ژیانیش جوان ئەکات. ڕەنەکان زۆر زۆر ژیان جوان ئەکا بەڕای من تەئسیری لەسەر ناخی ئینسانەکان هەیە بۆ نموونە ئەگەر تۆ لە شوێنێکی زۆر بێ ڕەنا بی لەو باوەڕەیام کە بێ تاقەت ئەبیت لەو باوەڕەیام کە ڕەنەکان تەئسیری لەسەر دەروون و ناخی تۆ هەیە تا چەند دڵخۆش بیت تا چەند متەفائیل بیت بۆ ژیان بۆیە لێرەوە بە هەموو کەسێک ئەڵێم هەتا ئەژیت ڕەنگ بەکار بێنە. یەعنی لە ڕەنە تۆخەکان دوور کەوەرەوە. زیاتر بچۆرەوە سەر ئەو ڕەنانەی کە حەیەوێتێکیان هەیە بۆ ژیان. خۆی لای ئێمە تۆزێ ڕەش زۆر بەکارئەهێنرێ چون هەم ڕەش زۆر زۆرە من ڕەشم نییە موشکیلەی ئەوەم هەیە جاری وایە دوور بێ کە شتێکی ناخۆش دێتە پێشەوە ڕەشم نییە یەخوا هەر بەکاری نەهێنی بەڵام تۆزێک ڕەنگێکی کەم مەترسیە زۆر ئاسان تەنسیقت بۆ ئەکرێ هەر بۆیە ئەوەش با بڵێین فێڵێکی هونەری بێ. جا ئێستا با بێینە سەر ئەوەی کە تۆ حەزت لە بوارەکە بوو، خۆشت تۆزێک هەم زەمینەکە لەبار بوو، هەم خۆشت حەزەکەت تیا بوو، چۆن هاتی وردە وردە ئەمانەت ڕێک خست و کردت بە یەک بوار و هێنات با بڵێن لە بواری لەمەساتەوە ئەمانەیە سوودت لێ بینی؟ وەڵایی ڕاستەکەی سەرەتای دەستپێکردنی ئەم شتانە کە بەم شێوازە یەعنی کرا بە ئیش هاتە چوارچێوەی ئیش کردنەوە ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە ئیتر زەواجم کرد و مناڵم بوو ئەوانە ئیتر بۆ مناڵەکانم ڕاستەکەی زۆر زۆر شتم حازر ئەکرد یانی کە ڕۆژی لە دایک بوونیان ئەهاتە پێشەوە ئەو شتانە ئیتر دوای موناسەبەکە خەڵک ئەیوت ئەمەو لە کوێ کردووە ئەو لە کوێ حازر کردووە یانی ئەمەنە شتەکانم حازر ئەکرد پێیان وابوو دیزاینەرێکم هێنابێ بۆی کردبم. بەس هەمووی بە تەنیا خۆشم نا بەڕاستی لێرەوە بڵێم هاوسەرەکەشم زۆر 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 هاوکارمە هەر وەکو خۆم وایە بۆیە من توانیومە لەم ڕووەوە زۆر سەرکەوتوو بم چونکە ئەویش بەقەدەر من حەزی لە ڕەنەکانە لە تەنسیق کردنە لە دیزاین کردنە بەڵێ زۆر زۆری حەز لێیەتی ئینجا لەبەرئەوە هەردووکمان پێکەوە لە بۆنە و موناسەبەکانا ئەوپەڕی هەوڵمان ناوە بۆ جوانکردنی ڕۆژەکان و ڕازاندنەوە و حازرکردنی. ئیتر لەو لە دوای ئەو شتانە خەڵک زۆر ئەها مەسجی بۆ ئەناردم ئەوە لە کوێ ئەوە لە کوێ ئیتر ها بە مێشکمانا کە ئەتوانین ئێمە لەم بوارە ئیش کەین چونکە ڕاستەکەی ئارەزووی خەڵک بوو وای لێکردین ئێمە ئیش کەین کە هەستم کرد ئەوەنەیان بە دڵە حەزم کرد کە ئەوانیش ڕۆژەکانیان بەو شێوازە بێت ئیتر کردمان بە ئیشێک و تاکو ڕۆژەکانی ئەوانیش جوانتر بکەین. زۆر باشە کەواتە هاوبەشی پێ کردووە ئەم حەزەی خۆو لەگەڵ خەڵکیش. دەستت خۆش بێ جا ئێستا با بێینە سەر سینیە نوقڵەکە. ئێستا سینیەکی جوانە بۆ ئێمە هێناوە بە شێوازێکی زۆر جوان ڕازانوتەتەوە کۆمەڵێک لە کەرەستەکانیشە لەگەڵ خۆت هێناوە گەر هێواش هێواش دەست پێ بکەی پێمان بڵێ کە بە چ شێوازێک ئەڕازێنرێتەوە چەند شێوازێکی جیاوازمان پێ بڵێی سوپاست دەکەین. بەسەرچاو. بەڕاستی بە بۆ ڕازاندنەوە شتی نقوڵ شێوازی زۆر ئاسان هەیە کە لەو باوەڕەیام لە زۆربەی ماڵەکانا هەمان بێت. بەڕاستی من کەرەستەکانم پێ کۆنەکرایەوە تاکو بیهێنم لەگەڵ خۆما ئەگینا ئەمتوانی لێرەیا شتێک بۆ شتێکیان بۆ ئامادە کەم بە شتی زۆر بەسیت و سادە بۆ نمونە هەر سینیەکی تەختە کە لەوانەیە لە زۆربەی ماڵەکانا هەبێت زۆر زۆر سادەشە ئەتوانی لە ناوەکەیا بە پارچەیەک مقەبا بۆ نمونە هەر قوماشێکی گوڵ گوڵ بێ شتێکی ڕەناوڕەنی جوان بێت بە مقەباکەوە بیپێچیت و لە ناوەکەیا دایخەی بەو شێوەیە سینیەکی ڕەناوڕەنە بۆ دروستە بێ ئنجا دوای ئەوە کە لەو باوەڕەیام زۆربەمان لە ماڵەکانمانا قردێلەمان هەیە جا هەر ڕەنێک بێت هەر جۆرێک بێ بۆ نمونە هەیە بریسکەیە هەیە قیفەیە هەیە باریکترە ئەنواع جۆری هەیە. ئەمانە زۆر ئاسانە هەم زۆربەشمان لە ماڵەکەمنمانا شکی ئەبەین ئەتوانین بۆ نمونە هەر پارچەیەکی ئاوا بەسیت لەمە ئەبڕین بۆ نمونە ئەمە نوقڵەکەمانە سلیکۆن هەیە بە دەمانچە ئیش ئەکات ئەتوانیت بەکاری بێنیت بەم شێوازە بۆ نمونە زۆر بەسیتیشە نوقڵەکە ڕەنگێکی تێ ئەکەوێ بریسکە ئەبێت ئیتر ئەو کاتە بەو شێوازە لەسەر قاپەکە دانە دانە ڕیزیان ئەکەی ئێستا بۆ نمونە من ئەوانەی کە لەویایە هەر دانەی بە شێوازێک ڕیزم کردووە پارچە وەرەقەمان هەیە ئەتوانی پەڕەیەک پرنت ئەکەیت وەکو لە ئەو شوێنانەی ڕەسم ئەشۆنەوە یا ئیستینساخەکەن لەسەر هەر پارچە وەرەقەیەک هەر شتێک کە خۆو پێو خۆشە ئێستا بەرنامەی Pinterest هەیە هەموومان بەڕاستی زۆر سوودمان لەو بەرنامەیە بینیوە شتی زۆر جوانی تیایە جا هەر شتێک کە خۆو بە دڵە بێ حەز بکەی بەرگی نوقڵەکە ئەوە بێ ئێستا بۆ نموونە من حەزم لەمەیە حەزم لەمە بووە ڕەنەکانی جوانە بۆ جەژن ڕەناو ڕەنە. ئەمەم بە دڵ بووە ئیتر پارچە پارچە ئەیان بڕم و بە پێی سایزی نوقڵەکە پێیانەوە ئەکەم ئەگەر بینیبێت ئەها بۆ نموونە ئەمە کە بەم شێوازە پێوەی ئەکەی لێرا کردوومە نوقڵەکە ئاواهی تەغلیف بووە. هەر ئەگەر پیشانی کامێرەکەی دەستت خۆش بێت. بەڵێ ڕەناوڕەن و جوان بووە نوقڵەکە توانی هەموویان بەو شێوازە تەغلیف بکەی. هەر بەو دەمانچەی کە باست کرد ئەوەی کە سیکۆتینەکەی تیایە بەو شێوازە. بەڵێ بەو سلیکۆنە زۆر زۆر ئاسانە ئەو سلیکۆنە تۆزێکی پێواکەیت و ئەمە ئیتر یەکسەر ئەیگرێ ئەیکەی بە پێشی نوقڵەکەتەوە و لە پەڕەیەکیشا نزیکی پانزە دانە ئەتوانی. دەرکەیتەوە پەڕەیەک بە 1000 1500 ئیتر بەشی هەموو نقڵەکانی شتەکە. هەم خۆت نەخشەکەت دیاری کردووە. بەڵێ خۆم نەخشەکە دیاری ئەکەم ئیتر دوایی پرنتی ئەکەم دانە دانە ئەیانبڕم ئیتر لە پەڕەیەکا ناڵێم زۆر لە بۆ نموونە دوانزە دانەی وا دەرەچێ دوانزە دانە پانزە دانە بە پێی سایزی ئەو پارچەی کە تۆ ئیختیارت کردووە ئینجا دوایی ئەکی بە نقوڵەکەتەوە و ئەم لاو لاو شتەکەی هەمووی تون ئەکەیت و بەو شێوەیە بەرگی نوقڵەکە جوانترە وەک لەوەی هەر ئاوا بە سادەیی لەسەر قاتێک بێ ئینجا جوانترە ئەو کاتە نوقڵەکە هەر نەوعێک بێ تۆ کۆمەڵێ پەڕە پرنت بکە کۆمەڵێ دیزاینی جیاواز بێنە ئەو کاتە نوقڵەکانە ڕەنگاو ڕەنێ بێ بۆ نمونە ئێستا ئەمانە تەنها دوو جۆر نوقڵە بەس من بەس بە بەرگەکە توانیومانە بیکەین بە چەند ڕیزێکی جیاواز ئەگەر سەیری بکەن کە سەیرەکەی زۆر نەوعا و نەوعە بەڵام دوو جۆر نقوڵیشە هەمووی بە لەزگەکە گۆڕانکاریمان بەسەرا کردووە. چۆن چۆنیە ئەگەر سەبەتەیەکمان هەبێ بەدەر لەم سینیە سەبەتەکە پوش بێ بۆ نمونە گەر کەسێ حەزی کرد ئەم جۆرە ستایڵان تاقی بکاتەوە ئەمەیان بە چ شێوازێ بڕازێنێتەوە؟ عادەتەن شتی پوش لەگەڵ گوڵا زۆر جوانە ئەتوانی بۆ نمونە گوڵ و شت بکەی بە لایەکیەوە و نوقڵەکەی لە ناوا ڕیز بکەی بە ڕای من شت بە عەشوایی نەخەیتە ناو شتێکەوە یەعنی بۆ نمونە ئەگەر ئەم سەبەتەیە پوشیش بوو نوقڵەکە هەر لە ناویا بە تێکەڵی دامەنێ هەوڵ بە ڕیزی کەیت ئەگەر ڕیز نەبوو بۆ نمونە ژێرەکەی خڕ بوو شتێک بوو ئەتوانی پارچەیە تەبەدۆر لە دوکانی گوڵەکان هەیە ئەوە زۆر بە ئاسانی ئەبڕێ وەکو تەبەدۆری تر نیە ناتوانی بیبڕی ئەوەی تریان. ئەمەی دوکانی گوڵەکە هەر بە ئاسانی ئاوای لێ بکەی چۆن ئەبێ ئەیبڕی ئیتر کە بڕی و بە تەختی لە ناویا دایخا بەرز ئەبێتەوە و ڕاست ئەوەستێ کە ڕاست وەستا ئینجا نوقڵەکان هەوڵ بە ڕیز کەیت ئەگەر قاپەکە خڕ بوو بە خڕی ڕیزی کە ئەگەر لاکێشە بوو بە لاکێشەی ڕیزی کە یەعنی هەر تیایا دایمەنێ و تەواو ئەو کاتە باوەڕکە کەمتریشی نوقڵەوێ. جوانتر و مورەتەبتریشە کە خەڵک سەیری ئەکا وەک لەوەی هەر بە تێکەڵی لە قاپێکا بێ. زۆر باشە. دەستەکانت خۆش بێ. جا ئێستا ئەگەر باسێکی ئەوەشمان بۆ بکەی هەڵبژاردنی ئەو قاپەی کە با بڵێن نوقڵەکانی تیا ئەچنرێت ئەمە بە چ شێوەیەک بێت ئێستا تۆ بۆ خۆت سینیەکی جوانت هێناوە ئەمە چۆن بێت خاتوونەکان بۆ نموونە ئەم جارە ئەگەر چوونە دەرەوە با بە پێی کۆمەڵێک با بڵێن بنەما و پێوەر قاپەکان هەڵبژێرن بە تایبەت بۆ نوقڵ ئێمە زۆر جار ئەگەر دەسکێکی پێوە بێ و خۆی فۆرمێکی جوانی بێ لامان وایە ترەوە خۆی تەواوە. وایە وایە ڕاست دەکەی وەڵای ئەکەوێتەوە سەر ئارەزووی کەسەکە بۆ نموونە قوتووی زۆر جوانیش هەیە ئەتوانی لە قوتوێکی قەباغ غارا بێ من ئەوەشم لا جوانە لە قوتوێکی قەباغ غارا بە جوانی ڕیزی کردبێ کە میوانەکان هاوسەرەکەی هەڵبیتەوە بۆی ئامادە بکەیت. سورپرایزیشیان بەڵێ. کەی. ئاماژەش بەڵێ زۆر بەوە ئەوەشم. ئەکا سەحەر ڕیزێ کردبێ ئەی بە وایە. عەشوایی هەڵی ئا نەڕژێتە حەزم نێو نیە هەر لە ناویا داناوێتەوە. بەڵێ. هەر ڕیزیکی جوانترە مورەتەبتر دەرئەکەوێ. بەلێ. بە نسبەت قاپەکەوە ئەکەوێتەوە سەر دیزاینی ماڵەکەی ئەو کەسە ئایا ئەو ماڵە ئەو شتانەی کە لە ژوورەکەیا بەکار هاتووە زیاتر gold ە یان silver ە یان پووشە. یەعنی ئەگەر پووش بێ تەبعەن سەبەتەیەکی پووش جوانترە وەکو تۆ وتت گوڵ و شتی پێوە بکەیت و نوقڵەکان بەس ڕیز کەیت ئینجا ئەگەر ماڵەکە شتەکانی silver بێت silver بێت ئەگەر gold بێت سینیەکە و gold بێت یەعنی شتێک بێ بچێتەوە سەر تەنسیقی ماڵەکە و کە هەڵی ئەبژێری بۆ قوتوو شتەکە بەلای منەوە جوانتر تەنانەت ڕەنگەکانیش. تەنانەت ڕەنگەکانیش بۆ نمونە تۆ ماڵەکە و چ ڕەنگێکە با نەک هەمووی یەک ڕەنگ بەس بۆ نمونە دوو ڕەنگ کە لەگەڵ ئەو ڕەنەی تۆیا جوانە سێ ڕەنگ کە لەگەڵ ئەو ڕەنەی تۆیا جوانە چونکە بە ڕەئی من قەت یەک ڕەنگ نا جا ئێستا کەسێ بچێ بۆ میوانداریت بۆ میوانین وا پێم وابێ زۆر چێژە بە دنیای ڕەنگە بینێ دنیایەک با بڵێین ڕازانەوەی جوان جوان و ئەمانە بێجگە لەوەی کە پێم وابێ خۆشی هەمیشە ئەژین ئەوترێت تۆ تەنانەت ئەگەر خواردنیشت پێشکەش کرد هەوڵبە بە شێوازە جوانەکەی بێت چونکە زۆر جار ئەو شێوازە جوانە واکات تامەزرۆیی و ئارەزووی خواردنت زیاتر تیا دروست بکات. ئەمە لە بواری خواردنیشا هەر دێتە ئاراوە ئەم با بڵێین ڕازاندنەوانە؟ وەڵایی لە خواردنا من لە هەموو شتێکا ناڵێم حەزم لێیە بە جوانی داینێی بەس تا ئێستا ئێمە لەگەڵ ماڵی خەسووما دائەنیشین یانی ئەو گەورەی عایلەکەی و خۆی نان و شت حازر ئەکات یانی ئەوەیان لەسەر ئەوە. یانی خۆتە کەشف کرد زۆر لە خواردنا ڕەنگە زۆر باش نەبی. ئەزم چی جارێ نەمکردوە نازانم جارێ ئەوەنە ئەها شتێک نەبووە ڕۆژانە بیکەم تا بزانم لە خواردنا چۆن ئەبم بەس لە هەر شتێکا کە بمەوێ بیکەم دایکم دەیم پێم ئەڵێ ئەڵێ تۆ لەبەروی خۆ و سەلیقە و باشە ئەڵێ هەر شتێک بکەی باش ئەبیت هەر خەسووشم دەیم پێم ئەڵێ ئەڵێ چونکە تۆ بە وردی ئیش ئەکەیت لەو باوەڕەیام کە چێشت و نانیش بکەیت هەر وا بیکەیت بێگومان ئیشەڵا. گەورەی با بڵێین. خاوەن بۆچون هاتون تۆیان بە دڵ بۆ ئیترەوە ئەگەر لەسەر مێزی ئێستا ئەمە مێزی حسابی ئەوە بکەین مێزی ژووری دانیشتنەکەمانە سینیەک نقوڵمان داناوە لەسەری بەدەر لەوە چیتر لە جەژنا لەسەر ئەم سینیە دابنرێ وەکو ڕازاندنەوەیەک بۆ سەر مێزەکە و هەروا وەکو ئەوەی کە پێشکەشکردنێکی جوانیش بێ بۆ ئەو میوانانەی کە سەردانی تۆ ئەکەن. بالضبط بە ڕەئی من بێت ئێستا بۆ نموونە من لە ماڵەوە ئەگەر ئەم سینیە دابنێم لەسەر مێزێک حەزم لێیە گۆزەیەکیشی لە لاوە بێ کە گوڵی تیا بێ بە ڕەئی من گوڵ زۆر ژیان جوان ئەکات زۆر خۆشی پێ ئەبەخشێت هێورت ئەکاتەوە یەعنی بەڕاستی شتێکی زۆر زۆر جوانە. بە ڕەئی من دایم گۆزی گوڵ هەبێت لەسەر مێزی ناوەڕاستی ماڵ و مۆم زۆر جوانە ئێستا ئەگەر من ئەوە لە ماڵەوە دانێم گۆزیەکی لە لاوە دانێم کە گوڵی تیابێ چەند جێ مۆمێک دانێم کە مۆمی لەسەر بێ و پێشم خۆشە ئیش بکات مۆمەکان یەعنی نەک هەر دامنابێت و تەواو حەزم لێیە کە بەیانی جەژن هەستای با مۆمەکانە ئیش خۆی جوانیەکەی لەوەیە ئیش بکات ڕاستە. با گوڵەکان تەبیعی بنوێنێت یەعنی هەست بکەی ئەمە واقیعە. ئنجا لە لای ئەم نوقڵانەوە دایبنێیت کە میوانێکت هاو پێشکەشی کەیت لای من ئەوە بەدەر لە وەکو خواردن بەدەر لە نوقڵەکە چیتر لە تەنیشتی نوقڵەکە دابنرێ پێشکەش بە میوان بکرێت؟ بۆ نموونە ساردییەکان هەیە هەر بە قوتووەکەوە دانرێت لەوانەیە تۆ ئەوەی ئامادەکاریت کردبێت ئەو قوتووە ئاسنیە تێکی با. وایە بیزەبت. نا نا جوانترە کە یەعنی باشتر ئامادەی بۆ بکەی بۆ نمونە پەرداخ لەسەر سینی ئەتوانی دایبنیت دۆلکەیەکی جوان کە شەربەکەی شەربەتەکەی تیابێ یان ئەگەر حەز بکەی لە شتێک بێت coffee بێت نسکافە بێت چا بێت بەڕای من ئەوەیان جوانترە. پیاڵە و شتەکان هەمووی لەسەر مێزەکە لەگەڵ نوقڵەکە داونابێت هەر لەگەڵ نوقڵەکەش خۆشترە تامی ئەوە بەڵێ ئینجا هەیە لە ژێر قۆریەکەیا مۆمەکە دائەگیرسێنی بۆی سارد نەبێتەوە هەر ئەوەشی لەگەڵ دابنێی ئیتر هەر لە خۆیەوە حەیوێتێکی تیایە گەر یەکێ بێتە ژوورەوە بەخوا باوەڕ ناکەم نوقڵەکە هەڵگرێ بڕوا هەر دانیشێ ڕاستە شتێکیشی لەگەڵ ئەخواتەوە باشیش دروست دەکەن گەرمی گەرمی زۆر جوانە لە شتەکانا ئێستا کە ئەو مۆمە ئیشەکا لە ژێر ئەویا سەیرەکەی خۆت حەزەکەی لێی بخۆیتەوە. هەرچەنە دنیا بەرەو گەرمی ئەڕوا شتە فێنکەکان خۆشترن. هەرچەند کورد هەر عادەتەن حەزیان زیاتر لە کورد لە خواردنەوە گەرمەکانە. هەر حەزیان لە گەرمەکانە لەبەرئەوە ئەوە جوانترە. زۆر باشە ئێستا هەندێک لە کەسەکان چەرەسات دائەنێت هەندێک لە کەسەکان لەوانەیە تەنانەت میوەش قاپی میوەیەکی ڕازاوە لەسەر مێزەکە دابنێن ئەمانە بە چ شێوەیەک بێت ڕێکخستنەکەی؟ ڕێکخستنی ئەمانە بەڕاستی من ئەڵێم ئەگەر میوانەکە لە شەوا بێت باشترە میوەکانی بۆ قاشکەیت لەسەر قاپ خۆشترە یەکسەر حەزەکات بیخوا کە سەیریەکا قاشک کردو بە ڕیز بۆ نمونە هەر ڕیزە و جۆرە میوەیەکت داناوە ئیتر ئیشتیهایە کرێتەوە کە سەیریەکەی حەزەکەی بیخۆی بەس عادەتەن میوە کە لەسەر قاپ ئاوا دانرێت زۆر دڵە بۆی لێ نایەت بۆیە بەلای منەوە جوانترە ئەگەر میوانەکە و ئەزانیت لە سەیاسەیەت نەک میوانی کتوپڕ تۆ دڵنیای کە کەسێک پێی وتوی من سەعات چوار یەم بۆ ماڵتان یان شەو یەم بۆ ماڵتان کاتەکەی پێ وتوی ئەتوانی پێشوەخت میوەکە قاش بکەیت بە جوانی و لەناو سەلاجە دەینی هەتا ئەگات و بیخوات ئەوەم پێ جوانترە وەک لەوەی لەسەر قاپەکە دەیبنی ئەمە بۆ میوە. زۆر باشە چیتر؟ بۆ چەرەسیش بە تێکەڵی نەبێت قاپ قاپ هەیە ئەتوانی قاپ قاپ لەسەر سینی دایبنیت و چەرەسی تێ بکەیت تاوەکو میوانەکە هەر قاپێکیانی حەز لێ بوو بیخاتە بەردەمی خۆی و لەوەیان بخوا کە حەزی لێیەتی. زۆر باشە بەدەر لە ئەم ڕازاندنەوەی کە ئێستا ئاماژەت پێکرد کە بۆ جەژن پێویستەکا بەم شێوازە بێ با باسێکی تری کارەکەی تۆ بکەین زۆرتر بۆ چ بۆنەیەک کار ئەکەی؟ زیاتر ئەو بیرۆکانەی کە لە ڕازاندنەوەی بۆنەکانە تۆ بۆنەیەک ئەڕازێنیتەوە ئیتر گەر یادێکی لە دایک بوون بێ ئەگەر هەر بۆنەیەکی تر بێ زۆرتر سوود لە چی ئەبینی بۆ بیرۆکەکانی خۆت؟ بەڕاستی وەکو بیرۆکە من دایم هەوڵ ئەیەم کە بیرۆکەکە لە کۆتاییا هی خۆم بێت یەعنی قەت پێم خۆش نییە بیزەبت لەسەر وێنەیەک ئیش بکەم یا لەسەر ئایدیایەک ئیش بکەم ئەمەوێت لە ئاخیرا خۆم ئایدیاکەم دروست کردبێ و تەسبیتم کردبێت بە وەرگرتنی فیکرە لە شتەکانی تر یەعنی ڕێک شتێک قەت ناکەمەوە کە کراوە یەعنی بۆ نمونە ئێستا بەرنامەی پینترێست هەیە من سەیری شت ئەکەم لەویا بەڵام شتێک ناهێنم کە لەویا چۆنە کتومت واهی بیکەم تەنها یەک چاوی پیا ئەخشێنم لە سوچێکەوە شتێکم پێ جوانە لێمی هەڵەبژێرم لاوانەیە جاری وا هەیە لە دەڕسم لە هەر سوچێکی شتێک دەرکەمەوە ئنجا دوایی لە شتەکەی خۆما بەکاری بێنمەوە. بەڵام لە شتەکەی خۆشما بە دەستی خۆم و بە مێشکی خۆم بیکەمەوە نەوەک ڕێک ئەو شتە یانی حەزم لێیە دایم شتەکە و جیاواز بێت کەم بێت کە سەیرێ کرد نەوبینی بێت شتێکی تازە بێت جیاوازتر بێت لە ئەوانی تر. وایە. زۆر باشە کەواتە بیرۆکەکە وەرئەگری بەڵام بە تێکەڵەیەک و بە دەستکارییەک لەگەڵ ئەو بیرۆکانەی کە لە لای خۆتە. ئێستا بزانن کە لەوانەیە 20 25 ڕەسم ئاڵوگۆڕ بکەین هەتاوەکو ئایدیاکانی لێ دەرکەین لە کۆتاییشا پێڵم پێم مەڵێ ڕێک ئەو شتە چونکە من بە مێشکی خۆم ئەیکەم بەس ئێستا ئیتر وای لێ هاتووە کەس زۆربەی زۆری یەعنی لەوانەیە بڵێم ساڵێکیشە بێ کەس پێم ناڵێ ڕێک ئەوەم ئەوێت ئەڵێ بە دڵی خۆو. یانی هاتووەتە دەستی مشتەریەکانت بەڵێ بەڵێ کە ڕەسم و شتەکانی بینیوە ئیتر وتوێتی نا من هیچ ناڵێم بە دڵی خۆم. باشە بۆ مناڵ کە کار ئەکەی ڕەنگ چۆن هەڵئەبژێری؟ عادەتەن مناڵ دنیایەکی تایبەتی خۆی هەیە. بەڵێ لەگەڵ مناڵا چۆن ئەم ڕەنگانە هەڵئەبژێری؟ بە چی یانی زۆرتر تەرکیز ئەخەیتە سەر چی؟ زیاتر ئەو بابەتانەی کە پێویستە ڕەچاوی بکەی لە بۆنەیەک کە بۆ مناڵێکی ئەکەی لەگەڵ بۆنەیەک کە بۆ گەورەیەکە زیاتر خۆیان لە چیا ئەبیننەوە ئەو بابەتانەی کە پەیوەندی بە مناڵەوە هەیە و تایبەتە بە مناڵان؟ بەڕاستی ئەو بابەتانەی کە بۆ مناڵ بێت زیاتر حەزم لێیە شتی مناڵانە بێت یەعنی دوور بێت لە شتی گەورانە شتێک بێت لە ئاستی تەمەنەکەی خۆیا بێت زۆر زۆر مناڵانە بێت زۆر زۆر دڵ بکاتەوە ناسک بێت حەزم لێیە ڕەنگی تیا بێت یەک ڕەنگ نا قەت بۆ مناڵ ناڵێم با یەک ڕەنگ بێ با لە دوو ڕەنگ زیاتر بێت ئەتوانی هەر دوو ڕەنگێکە ئیختیار کرد بۆ نموونە هەناری و پەمەیی هەڵبژێری مۆر و پەمەیی هەڵبژێری با سپیشی تیا بێ با تۆزێ سەوزیشی تیا بێ یەعنی قەت بە یەک ڕەنگەوە موقەیەد نەبی بۆ مناڵ بەڵام کە گەورە بوو کەسەکە نا ئەڵێم کە گەورە بوو با شتەکەی زۆر سادە بێت با یەک ڕەنگ بێت با بەسیت بێ کە سەیرە کرد چونکە ئیتر گەورە بووە پێویستە شتەکەی گەورانە بێ بەس مناڵ هەر خۆشی کە ئەبینێ ئەو قەرباڵەغیە زۆری دڵ پێ خۆشە بۆ مناڵ سادە نەبێ بۆ مناڵ ڕەناوڕەن و قەرباڵەغ بێ. گەورەیەک داوای ڕەنگاو ڕەنگت لێ بکا ئەو چی پێ ئەڵێی باشە یان ئەڵێی نە چونکە گەورەی نا ئەڵێم باشە زۆرم پێ خۆشە چونکە گەورەکان لای ئێمە زۆر کەم ڕەنگ بەکارئەهێنن زۆرم پێ خۆشە هەچ کەسێک حەزی لە ڕەنگ بێت خۆم ڕەنگی تریشی بۆ ئیزافە ئەکەم پێم خۆشە ڕەنگ بەکار بێنن چونکە ناڵێم وا ڕاهاتوین گوێمان لێ بێت هەر گەورەکان ئەگەڕێنەوە بۆ ماتەکان بۆ ئەوانەی کە زۆر بێ ڕەنە پێم خۆشە وەڵا ئەگەر کەسێ وام پێ بڵێ یەکسەر ئەیکەم. زۆر باشە کەواتە ئێستا لە ماڵەکەی خۆتا تۆ ئەم ڕەنگانە چۆن بەکارێنەوە چونکە زۆر زۆر تەئکید لەسەر ئەوە ئەکەیتەوە کە ڕەنگ بەکار بهێنرێت و حتا ئەتەوێ ئەو بیرۆکەیە ئەو ناخەی کە خۆت هەتە تا ڕادەیەکیش بیگەیەنی بە بەرامبەرەکە چوار لە بە چواردەوری خۆتا بڵاوی بکەیتەوە چ ڕەنگێک بەکار بەکار بهێنرێت لە نێو ماڵەکانا بۆ ئەوی کە دڵی کەسەکە ڕاستەوخۆ بکرێتەوە کە چووە ناو ماڵەکەی؟ لە ڕەنگی ماڵەکانا بەڕاستی من ئەڵێم ڕەنە زەقەکان لە پارچە بچووکەکانە پارچە گەورەکان ڕەنە ماتەکان یەعنی بۆ نموونە شینێکی مات هەیە توانی لە دیوارەکانتا بەکاربێنی سەوزێکی مات هەیە ڕەساسێکی مات هەیە ئەمانە ئەتوانیت لە ئەو شوێنانەی کە لێی دانیشی ژووری میوان ئەم ئەمانە ئەمانە ئەو ڕەنگانە بێت بەس ژووری مناڵ نا ژووری مناڵ من ئەڵێم دیوار و شتەکانی با ڕەناو ڕەنگ بێت ئێستا من خۆم کارەکەم لە ناو مناڵایە لە ناڵێم لە مەکتەب لە مەکتەبی کوردجینیەسم ئەوەی کە زۆر زۆر بە دڵمە ئەوەیە کە زۆر زۆر شوێنێکی ڕەناو ڕەن و جوانە جێگەی مناڵە بە مەعنای کەلیمە مناڵ دڵی ئیسراحەت ئەکات دڵی ئەکرێتەوە دڵ و دەروونی ئەکرێتەوە لە ناو ئەو شوێنەیە بۆیە من پێم وایە کە ڕەنە ماتەکان لە بەشە گەورەکانە، ڕەنە کانی کە زەقن لە پارچە بچووکەکانە، با گوڵانەکە و ڕەنی تیا بێ، با گوڵەکە و ڕەنی تیا بێ، با گۆزەیەک کە داوناوە، سینیەک کە داوناوە با ڕەنی تیا بێ، بەڵام لە پارچە گەورەکانا با ماتەکان بێ. باش زۆر باش. ئەگەر ئەم پرسیارە لە تۆ بکەین بە حوکمی ئەزموونی خۆت و هەروەها دەستڕەنگینیەکەت، منداڵ تا چەند سوود وەرگرتن لە ڕەنگەکانا لە دەوروبەریا وای لێکات کە هەم باشتر گەشەکا، هەم باشتر فێر بێت، هەم تامەزرۆتر بێ بۆ فێربوون؟ زۆر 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 تەئسیری هەیە لەبری ڕەنگەکان سەرنجی مناڵەکان ڕائەکێشێت مێشکی ئەجوڵێنێت مێشکی بەلای ئەو شتانە ئەبات کە ئەبینێت هەر هەموویان ڕەنگیان تیایە ئەگەر. تەنها یەک ڕەنگ لە لای مناڵ هەبێت یا دوو ڕەنگ هەبێت مێشکی بە یەک ئاڕاستە ئەڕوا یا بە دوو ئاڕاستە ئەڕوا یانی مێشکی بە فراوانی بیر ناکاتەوە بە لای منەوە ئەو هەموو ڕەنە جیاوازە وا ئەکات کە مێشکیان بە فراوانتر بیر بکاتەوە بەرفراوانتر بێت یانی بە ڕەئی من زۆریش کاریگەری هەیە چونکە شتەکان لە دەوروبەری تۆ زۆر ڕەنگیان تیایە ئەگەر تۆ دوای کەمینەکە بکەوی کەم شت فێرەبی بەس ئەگەر دوای ئەو هەموو ڕەنە بکەوی کە لە دەوروبەرت ئەیبینی زۆر زۆر شت فێرەبی چونکە ڕەنگەکان خۆی لە زۆر زۆر شتەکانی دەوروبەرمانا هەیە بۆیە زۆر سەرنجیشە ڕائەکێشێت.